بۆیە فەرمێ فاتبعوه، ئێوە شوێنی بکەون. ولا تتبعوا السبل، ئاگادار بە ئەم ڕێبازە ڕاستە سبولی لێ بووەتەوە، ڕێگای تری لێ بووەتەوە، ڕێگای زۆر. ئێوە ئاگادار بن، ئیسلامەکەی خۆتان بناسن، لەو ڕێگایانەوە کە لێی جیاکراوەتەوە نەڕۆن. فتفرق بكم عن سبيله، چونکە لەسەر ڕێگا ڕاستەکە لاتانەوە. ذلكم وصاكم به، ئەو وەسێتی ئەڵڵایە بۆ ئێوە، لعلكم تتقون، بەڵکو ئێوە ببنە کەسانێکی متەقی بەهۆی ڕۆشتن لەسەر سیڕاتەکە و بەریبوون و دوورکەوتنەوە لە چی؟ لە سبولەکان کە لە تەنیشتیەوە هەیە. عەبدوڵای کوڕی مەسعود دەفەرمێ رسول الله صلی الله عليه وسلم ئەم ئاەتی بۆ تەفسیر کردین بە نەخشەیەک. طبعا زۆر جار رسول الله صلی الله عليه وسلم ئاەتی ڕوون کردێتەوە بە نەخشە، زۆر جار بە قسە، زۆر جار بە ئاماژە، زۆر جار بە نمونە. ئەم ئاەتە بە نەخشەیە ڕوونەکاتەوە. فەرمێ خط لنا رسول الله صلى الله عليه وسلم خطا مستقيما، فەرمێ رسول الله صلى الله عليه وسلم یەک خەتی بۆ کردین ڕاست و ڕێک و ڕەوان. فەرمووی هذا صراط الله، ئەو ڕێبازی الله ڕێک و ڕاست و ڕوون و ڕەوان، لەسەری بڕۆ بۆ بەهەشتە ڕێ. ئەنجا فەرمێ وجعل من جنبي الصراط خطوطا، لە تەنیشتەکانی ئەو هێڵە ڕاستەوە هێڵی کەی دروست کرد. فەرمووی وهذه السبل، ئەمەش ڕێچکەکانن کە لەو ڕێگا ڕاستە جیابوونەتەوە. باشە کێ جیای کردوتەوە؟ فەرمووی على كل سبيل شيطان، هەر دانەیەک لەو ڕێچکانە بینی شەیطانێک جیای کردوێتەوە سەرپەرشتیەکە. ئیتر شەیطانەکە یاخود جنیە سەرەتا، باشە سەرەتا جنەکەی وەسوەسەکە بۆ شخصەکە، دوای شخصەکەش یەتە پاڵی ئەبێ بە شەیطانێکی ئینسی و ئەبێتە پشتیوان و هاوکەری ئەو. ئیشیان چییە هەردووکیان ئەم جن و ئینسە، شەیاطینی جن و ئینسە لەسەر ئەم سبولانە؟ ئەفەرمێ لە حەدیثەکەی حذەیفەیە على أبواب جهنم يدعون الناس إليها من أجابهم قذفوه فيها. فەرمێ خەڵک بانکەن بۆ لای دەرگاکانی جەهەنەم بە ناوی چیشەوە؟ بە ناوی سیڕاتەکەەوە، چونکە لە سیڕاتەکە جیابۆتەوە، بە ناوی ئیسلامەوە، بە ناوی ڕێگا ڕاستەکەەوە، حەقەکەەوە خەڵک بانگەکە بۆ دەرگاکانی جەهەنەمە. فەرمی هەر کەسێ وەڵامی باتەوە هەڵپێکەنەوە ناوی، هەر کەسێ وەڵامیان باتەوە فەرمێ بە قسەیان بکە قڵپێکەنەوە ناوی. ئەم ئاەتە لە فەرمودەیەکە رسول الله صلی الله عليه وسلم تقریبا تحدیدی ئەو سەبیلانەمان بۆ کا چەندانێ، ئەو ڕێبازانی لەو تەنیشتانەوەن چەندانێ. تر هەندێک گەڵێن ئەمە بۆ حەسڕە، یعنی لەم گروپانە زیاتر نییە. هەندێک گەڵێن نەخێر بۆ بەیانە، 72 دانت بە نمونە بۆیەنێتەوە، 73 دانت بە نمونە بۆیەنێتەوە، نا زیاترە. زانایان کە شەرحی ئەو حەدیثەکەن ئەڵێن بۆ ئەڵێن لە بەرەوەی ئاەتەکە دیاری نەکردووە، کەواتە ئێمە ئاەتەکە و حەدیثەکە بەیەکەوە لێکە دەینەوە، ئەو وەختە ئەڵێن بۆ بەیانە ئەوەندە ڕێگا زیاتر پەیا بێ لە میسلامە. لە فەرمودەیەکە فەرمێ رسول الله صلى الله عليه وسلم کە فەرمودەکە صحیحە، هەندێک لە حەرەکی و حیزبیەکان قسەیان لەسەر فەرمودەکە کردو بە زۆریانە بیکەنە فەرمودەیەکی ضعیف، بۆ لەبەری باسی حاڵی خۆیانەکە. ئێوە فەرمودەکە ضعیف کەرەی چێکی لایەت ئاەتەکە ئەرەو گرێتەوە بۆ کوێ ڕاکەی، هەر نەگەو ئاەتە دەیان ئاەتی تر هەیە گرێتەوە بۆ کوێ ڕاکەی. ئەفەرمێ من ڕیوایەتەکەی معاویە ئەهێنم لەبەرەوەی لە هەمووی تەفسیلترە. فەرمێ رسول الله صلى الله عليه وسلم فەرمووی سيأتي على أمتي ما أتت على القرون قبلها. ئومەتەکەی منە فەرمێ ئەوەی بەسەر ئومەتانی پێشووە هاتووە و ئەوەی ئەوان کردویانە ئەمانیش ئەیکەن. حذو القذة بالقذة، حذو القذة بالقذوة، قذة مەبەستی چییە؟ پەڕ، پەڕێک کاوای گری بەدەستەوە بەو شێوە ڕاستە، لەسەری ڕیشاڵ هەیە، ئەو ڕیشاڵانە هیچی لاروێر نییە، دەرنەچووە لە ڕیز، هەمووی لە یەک ڕیزایە. هەر کاتێ ئەو ڕیشاڵانە لاروێر ببن دەرچن لە ڕیز، ئەو پەڕەی تر بۆ خۆی ئەڕزێ و ئەوەرێ. یەعنی چۆن ئەم ڕیشاڵانە ڕێک ئاوا بە دوای یەکا ڕۆشتن، ئومەتەکەی منیش پێش ئومەتەکانی پێش خۆی ئەکەوێ ئاوا ئەچێتە ڕیزیان، وەکو ڕیشاڵانە ئاوا بە دوایان ئەچێ لەسەر ئەو هێڵەی ئەوانیش ئەبن. حتى إذا أتى أحدهم أمه علانية كان في أمتي من يفعل ذلك. فەرمێ بە شێوەیەک ئەگەر یەکێ لەو گروپە گومڕایانە لە یەهودیەکان لە نەسڕانیەکان بە ئاشکرا بچێتە لای دایکی لە ئومەتەکەی منیشا کەسانێک پیا بن بە ئاشکرا بچنە لای دایکی دایان پیسی لەگەڵاکەن و فەحشی لەگەڵاکەن. ئاماژەیە بۆچی؟ بۆ حەدیثێکی تر کە فەرمێ لتتبعن سنن من كان قبلكم. جا لتتبعن ئەوە هەموو کەس زانێ لامی بدایەت بۆ چییە؟ بۆ تەوکیدە. نونی ئەخیریش بۆ چییە؟ بۆ تەوکیدە. یعنی دوو جار پێ دەڵێ رسول الله صلی الله علیه وسلم دڵنیا بە تەئکید بە ئەم مسلمانانەی ئێستا تۆ ئەیان بینی ئاوا نامێنن لە ئایندەیە شوێن یهود و نەساراکەن. جا لەوێ فەرمێ شبرا بشبر بز بە بز و ذراعا بذراع باڵ بە باڵ. یەعنی لە ورد و لە گەورەیا لاساییان ئەکەنەوە. تر ئەگەر لە قژ چاکردنێکا بێ، ئەگەر لە جل لەبەرکردنێکا بێ کە ئەمانە فیعلین وردن، دواتر ئەگەر لە عەقیدە و بیر و باوەڕ و لە پەیڕەوکردنی دینیشا بێ کە ئەوەی تر گەورەکانە. حتى إذا دخل أحدهم جحر ضب لدخلتموه. تا وای لێ دێ ئەگەر یەکێ لەوان احدهم دخل جحر ضب خۆی بکا بەناو کونی بزن مژەیەکە ئێوەش بەدوایە ئەڕۆن بۆ ناو کونی بزن مژە. جوان دیارە ئەمڕۆ ئەوە ئەبینین خەڵک هەوڵەدا لە هەموو شتێکا بە دوای یهود و نەسارا بڕۆ، هەر لە خۆڕوتکردنەوەی و هەر لە کوفر و شیرکی و هەر لە پەرت پەرت بوون و بەش بەش بوونی و هەر لە قسەکردنی شێوازی قسەکردنی هەوڵای کوان قسە بکە کەلیماتی ئەوان بەکارێنێ شانازی پێواکە فووە کاتە خۆی پێیە پڕۆفیشناڵ و پرۆفیسۆر و ئەم شتانە هێنێەوەی نییە بەخۆی و خۆی زلەگا پێی و ئەناش کەس نازانێت چییە. ئەنجا دوایی لە نان خواردنە، ئەنجا دوایی لە هەستانە، لە دانیشتنە، حەتا تەنانەت دەبێ مارکەی جلەکەی هی ئەو بێ، بێت تیشێتەکەی ژمارەکەی ئەو بێ، بێ هەموو شتێکی ڕەمزێکی ئەوانی پێوە بێ، بێ ئەوە بۆی ناکرێت. ئەو چی لە لەشی خۆیەکە ئەمەیکا، ئەو چی لە قژی خۆیەکە ئەمەیکا، ئەو چیە کاتە لەشی خۆیەوە، ئەوی کاتە لەشی خۆیەوە. ئەو لە کوێشەو بەسەرە بە ئەویش ڕوا لەوێ بەسەریە بە ئەو مەلها کاتەوە میژی کاتەوە دیسکۆ کاتەوە میژی کاتەوە باڕای کاتەوە لە هەموو شتێکا شوێنی ئەوان. بڕۆن خۆتان تەماشای ئەو خەڵکە بکەن بزان ئەم فەرموودە هاتووەتە دی یان نا. جا کونی بزنمژە کونێکی زۆر ناڕەحەتە، یعنی بزنمژە خۆی زۆر بە ناڕەحەتیە چێتە ناوی، حتا هەندێک جار کە دێت دەرەوە بە بەگا دێت دەرەوە کل کێشکێتیە خۆی تووشی ئەو ناڕەحەتی ئاگا بەس بۆی بچێتە ناو کونەوە. یعنی ئێوە ئەگەر ئەو پەڕی ناڕەحەتیش ببن و تووشی دەیان زەرەری مادی و معنەویش بن هەر بە دوایان ناڕۆن، تر خۆتە واتان بێ طبیعی وایە. ئومەتی دۆڕا و فاشل شوێن ئەوە کەوێ کە لێی بردووەتەوە. ئەوە قاعدەیە. کاتێک کە مسلمانان سەردەمی سەحابە و تابعی و تابعی تابعیەکانیشا فتوحات بەردەوام بوو، دەوڵەتانیان فەتحە کرد، ئەوان براوە بوون، میلەتان دوایانە کەوت. بەڵام کە دۆڕاین ئەوەتانێ ئێمە دوایان کەوت. جا فەرمێ چی؟ بچێتە کونی بزن مژەشەوە تۆ بەدوایان ڕۆی. ئەوە هاوشێوەی ئەو لەفظەیە. بذات لەم فەرموودەیانە ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم حاڵەتێک باسەکە کە بووەتە هۆی لە ناوچوونی ئومەتەکانی پێشوو، ئەبێتە هۆی لە ناوچوونی ئومەتی ئێمەش. ئەفەرمێ وإن بني إسرائيل افترقوا على 72 فرقة یا 72 فرقة. بێگومان ئاگادار بن بەنی ئیسرائیل بوون بە 72 بەشەوە. رواية اكترا فرمي افترقت اليهود إلى 71 فرقة وافترقت النصارى إلى 72 فرقة. پاشان فرمي وستفترق أمتي إلى 73 فرقة. ئومەتەکەی من ئەبێ بە چەنەوە؟ چەند بەشەوە؟ 73 بەشەوە. ئان بوون بە چەنەوە؟ یەهود بوو بە 71، گاورەکان بوون بە 72. ئومەتی رسول الله صلی الله علیه وسلم فەرمێ زیاد لەوان، زیاتر لەوان ئابن بە 73 بەشەوە. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ ئەم حەدیثەی بیستووە. لە سەردەمی ئیمامی عومەرا فیرقە نەبوو، هەر مسلمانان هەبوون و یەک گروپ بوون، وابوو یان نا؟ بۆیە فیرقە و گروپ نەبوو بە هیچ شێوەیە. سەیری لێ هات ئیمامی عومەر چۆن ئەم ئومەتە ئەبێ بە 73 گروپ. فەرمێ شەوێک خەوی لێ نەکەو هەتاوەکو ناردی بەدوای عەبدوڵای کوڕی عەباسە. هاتووە ناردوێتی بە دوای حوزەیفەشە. وتی وەرە ئەی عەبدوڵای کوڕی عەباس بۆم لێک بەرەوە كيف تفترق هذه الأمة وربها واحد وكتابها واحد ونبيها واحد. پرسیاری هەموومانە چۆن ئەم ئومەتە تەفرەقەی تێکەوێ بەش بەش ئەبێ لە کاتێکا یەک خوای هەیە لە کاتێکا یەک پێغەمبەری هەیە و لە کاتێکا یەک قورئانی هەیە. ئەوەیە فەرمووی عەبدوڵای کوڕی عەباس پێی ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ ئێمە قورئان دائەبەزی بۆ سەر ڕەسوڵ الله صلی الله عليه وسلم فەرمووی بەڵێ فەرمێ بۆی تەطبیقە کردین و بەسەرمانە تەطبیقیە کرە فەرمێ بەڵێ ئێمەش ڕاستەوخۆ جێبەجێمانە کرد و کارمان پێگرە فەرمێ بەڵێ فەرمێ کەواتە ئێمە پارێزراو بووین لەو تەفرەقە ئێمە بەش بەش نەبووین دوای ئێمە قەومانێک دێن دوای ئێمە قەومانێک دێ یقیسون الامور بالآراء قیاساتەکەن بەڕای خۆیان یعنی ئەم دێ ڕای من لەبارەی ئەم ئاەتەوە وایە ئەو دێ ڕای من لەبارەی و ئاەتەوە وایە ئەو دێ ڕای من لەبارەی ئەم حەدیثەوە وایە ئەویش دێ ڕای من لەبارەی ئەم حەدیثەوە وایە. عەقڵەکان ڕاکان جیاوازن وایە کەواتە هەر ڕایەک بڵند بووەوە خەڵکێک دوایەکەوێ ڕایەکی تر بڵند دەبێتەوە خەڵکی تر دوایەکەوێ ڕایەک تر بڵند دەبێتەوە خەڵکی کە دوایەکەوێ فەرمی ئەمە بەش بەشە بن خۆ ئەگەر بگەڕێنەوە بۆ ئەوەی ئێمە لەسەری بووین بەش بەش نابن بەزە فەرمێ ناگەڕێنەوە هەر کەسە و تەنها ڕای خۆی قوبوڵە ناگەڕێتەوە بۆیە هەتا بێ بەش بەشە بن و زیاتر بەش بەشە بن و زیاتر بەش بەشە بن. پاشان رسول الله صلى الله عليه وسلم فەرمێ چیە فەرمێ كلها في النار. 72 گروپی هەر هەمووی لە ئاگرە إلا واحدة. یەک دانیان نابێ ناچێتە ئاگرەوە. كلها في النار إلا واحدة. یەک دانیان ناچێتە ئاگرەوە بەڵام 72 ئەچێتە ئاگرەوە. بەهۆی چیەوە؟ بەهۆی لادانیەوە لە چی؟ هذا صراطی مستقیما. و چوونی بەرەو کوێ؟ سبولەکان. لێرە بە چەند ناوی بردوون؟ 72. سەحابەکان ناڵێن ئەی رسول الله صلی الله عليه وسلم ئەو گروپانەمان بۆ بژێرە کاش ناگرەوە زۆرە حەسڕ ناکرێ لەبەر ناکرێ قورسە هەمووی لەبەر کەیت و ئاگاداری بی و وایان نا. صحابەکان داوای لێکەن ئەو گروپیان پێ بڵێ کە چێتە باشتر. كلها في النار إلا واحدة. قالوا ومن هم؟ يا وما هي؟ ئەو گروپێ چێتە باشتەوە کامێ ناچێتە جەهەنەم. فەرمووی ما أنا عليه اليوم وأصحابي. يا هم على مثل ما أنا عليه اليوم وأصحابي. ئەو گروپە کە ئەچێتە بەهەشتەوە ئەوانەن دینەکەیان چۆن پەیڕەوەکەن بەو شێوەی ئەمڕۆ من و هاوڵەکانم پەیڕەویەکەن، نەک بەو شێوەی سەرۆک فڵانەیەوێ، بەو شێوەی شێخ فڵانەیەوێ، بەو شێوەی طریقەتی فڵانەیەوێ، گروپی فڵانەیەوێ، حیزبی فڵانەیەوێ، نا، بەو شێوەی کە رسول الله صلی الله عليه وسلم لەگەڵ سەحابەکانی لەسەری. ئەمە لاگرانی و لە بەهەشتە. بۆیە لە فەرمودەیەکی ترا ئەوێ بە تەفسیر بۆ ئەم فەرمودەیە لە سونەنی ترمذیە لێ پرسن من هم کێنەوانە ئەفەرمێ الجەماعە، فەرمێ بریتین لە ئەوانەی لەگەڵ جەماعەیان. جەماعە کێن؟ جەماعی سەحابەکانە. یەعنی لە پەیڕەوکردنی دینە تۆ لەگەڵ ئەوانای. بۆیە گەر یەک کەسیش بی لە هەموو عالەما یەک کەس هەبێ لە پەیڕەوکردنی دینە وەکو سەحابەکان بێ ئەوە جەماعە. بۆیە ئیبن مەسعود فەرمێ الجماعة ما وافق الحق وإن كنت وحدك. ئەگەر تۆ یەک کەسیش بی مادام موافقەی ئەو حەقاکەی. کە رسول الله صلی الله عليه وسلم لەگەڵ سەحابەکانی لەسەری بووی تۆ جەماعەتێکی بۆ چونکە لەگەڵ ئەو جەماعەیە ئەو جەماعەیە جیا نابێتەوە و جیابوونەوە لەو جەماعەیەش تیاچوونە. عليكم بالجماعة فإن الذئب تأكل من الغنم القاصية. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ ئەمە بۆ نوێژی جەماعەت نییە خەڵک وا لێکیاتەوە بۆ خەڵک بۆ مێ بۆ عقیدێ ئەم حەدیثە ئێوە لەگەڵ جەماعە بن جەماعە کێیە سەحابەکانی رسول الله صلی الله عليه وسلم وە خۆشی لەسەر و هەمویانەوە کە لەوە جیا بوونەوە شەیتانەتان بە گورگ ئەتان بە 72 گورگ بۆ دانیشتووە هەرێکی لەسەر ڕێگایەک تۆ یەک کەسیشی هەر یەکی پارچەیەک لێبەری چ نامێنێتەوە وا فەرم فەرمودە رواية ترى فرمي عليكم بالجماعة فإن يد الله مع الجماعة. ئێوە لە پەیڕەوکردنی دینەکەتانا سەحابە ئاسا بن دەستی ئەڵڵا لەگەڵتانە بێ هەتا وەکو ئەوان هەبوون دەستی ئەڵڵا لەگەڵیان هیچ شتێکیان لێ عاسی نا هەموو سەرکەوتنێکیان بە نسیبە بوو هیچ گومڕاییەکیش لە ناویانە جورئەتی نەئەکرد سەر بەرز کاتەوە کە ئەوان نەمان ئەنجا دەستی پێکرد رسول الله صلى الله عليه وسلم فەرمێ أنا أمنة لأصحابي إذا ذهبت أتى أصحابي ما يوعدون وأصحابي أمانة لأمتي إذا ذهبوا أتت أمتي ما توعد. فەرمی من ئەمانم بۆ هاوڵەکانم کە من نەمام ئەو شتەی کە ڕویان تێکا ڕویان تێکا ئەوە بوو تێکدادانەکە ڕووی تێکردن و و پەرت و بڵاویەک لە سەحابەیا دروست بوو دواتر لە سەردەمی حەسەنی کوڕی مامی عەلیایەکیان گرتەوە و ئەفەرمێ سەحابەکانیشم ئەمانن بۆ ئومەتەکەم کە ئەوان نەمان ئیتر گومڕایی ڕویان تێکە ئەوان نەمان گومڕایی ڕووی تێکردی بەڵام مەنهەجەکەیان ماوە بۆ کەسێک کە بیەوێ بگەڕێتە سەری و دەستگرتن بەوەوە ڕزگاربوونتە و کۆمەکی ئەڵڵاش بەس بەوە بەدەستێنی بە هیچتر بەدەستی نایەنی.